بینەران و بیسەرانی بەڕێز، ئەم کاتە و هەموو کاتێکتان باش. سڵاوی جەلال گۆڵەییتان لێبێ. ئەمڕۆش یەکشەمە بەرنامەیەکی تایبەتم هەیە ڕاستەوخۆ لەگەڵ هونەرمەندی دێرینی شاری سلێمانی و هاوڕێی خۆشەویستم کاک فەراز سیتەکی. بە دەس و پەنجە جوانەکەی کاکە هونەر شەجەریان کە لە ئەوەڵی ڕادیۆی میللی گەڕیان و تەلەفیزۆنی گەڕیانەوە لەگەڵمانا بووە، سپاسێکی بێ پایانی ئەکەم، زۆر بەخێر بێی کاکە هونەر گیان. ئەزیەتمان نای داوای لێبوردنم هەیە بۆ جەنابت. جا باش بوو خەبەریشم کردیتەوە 11:40 تەلەفۆنم بۆ کرد. هونەر ئەڵێ حەرەسی مۆلیدەیەوە بە جدیتە؟ ڕێز و خۆشەویستیم هەیە بۆ جەنابت. دەست خۆشیەکی بێ پایانم بۆ برای بەڕێزم کاکە ڕێبازی دیجەی مۆنتێرە جوانەکەی تەلەفیزۆنی گەڕیان. سپاسی بێ پایانم بۆ جەنابت هەیە کە هەرچی live و کەناڵ و دار و بەردە. پیرۆزبایی لە بینەرانی گەڕیان ئەکەم لە تەلەفیزۆنی گەڕیان کە ئەمڕۆ ڕاستەوخۆ ئەم بەرنامەیە یەکسەر ئەچێتە تەلەفیزۆنیشەوە. ئەوە مایەی خۆشحاڵیەکی زۆر زۆرە بۆ من. دەس و چاوو خۆش بێ و زۆر زۆر سپاست ئەکەم هەیە عەیبی نیە دەست خۆش. خۆشەویستان سپاس بۆ کاک بورهان بۆ کاک جەزا بۆ کاک ئالان بۆ کاک ئامانج بۆ هەموو ئەو کاکانە میرە گیان سپاس بۆ برای بەڕێزم کاک ئەحمەد خۆشناوەتی لە شاری هەولێرەوە admin ی پەیجەکانمان سپاس بۆ کاک ئەحمەد گۆران admin ی جەلال گۆڵەیی لە فەیسبووک بۆ برای بەڕێزم کاکە دیلانی موبایل و کاکە ڕێباز کە admin ی تیکتۆکەکەی جەلال گۆڵەین خۆشەویستیم هەیە بۆ ئەو بەڕێزانەی لە تیکتۆکیش سەیرمان ئەکەن. خۆشەویستان ئەمەوێ دەستپێکی بەرنامەکە شتێکتان پێ بڵێم ڕۆژی چوارشەمە کاژمێر حەوتی ئێوارە لە شاری کەلار ئێمە ڕۆژی چوارشەمە بەرنامەیەکی شەوچەرەمان هەیە لە هۆڵی هونەری کەلار تەنیشتی تەرمیناڵی سلێمانی لە کەلار بۆ دەستکەوتنی شوێن، بۆ حیجزکردنی شوێن ئەتوانن هەر ئەمڕۆ با بڵێین ئەو بەڕێزانە لەوێ دانیشتوون بچن شوێن حیجز کەن. وەکو ستافی ڕادیۆی میللی گەڕیان جەلال گۆڵەیی بەندە لەوێ پێشکەشکاری ئەو بەرنامە شەوچەرەیە ئەبێ لەگەڵ میدیاکانی مەشخەڵ من لێرەوە سپاسیان ئەکەم لەگەڵ هونەرمەندی خۆشەویست کاکە یادگاری خالیدی و کاکە عەتا مەجید. ئەمەوێ پێتان ڕاگەیەنم ڕۆژی سێشەممە بەیانی نا دوو بەیانی هونەرمەند ژینە سەقزی لەگەڵ برای بەڕێزم کاکە هونەر شەجەریان بەرنامەیەکی ڕاستەوخۆ و تایبەتی هەیە. خۆشەویستان زۆر سەرتان نایەشێنم بەرنامەکەم ڕاستەوخۆیە ژمارەکانم لەسەر live ەکە و لەسەر تەلەفیزۆنەکە هەیە لە خزمەتانابم ئەگەر ویستان پەیوەندیمان پێوە بکەن و لە خزمەتانابین. ئەچمە لای بەرهەمێکی کاکە فەراز سیتەکی. خۆشەویستان بۆمان share کەن کاک فەراد دەنگێکی یەجگار خۆش و ناوازەی پێوەیە. ئەچمە لای بەرهەمێکی کاک فەراد و دوای ڕاستەوخۆ لە خزمەتانە. باڵە بەرزەکە کچەکە لە منەوە دیار بێ، لە منەوە دیار بێ، بەجێ نایەڵم لەیلێ قەول و قەرار بێ، قەول و قەرار بێ. وەرە وەرە با بچینە نێو شلێران، جارێ وەرە بۆ لای منی ماڵ وێران. وەرە وەرە با بچینە نێو شلێران، جارێ وەرە بۆ لای منی ماڵ وێران. هەسە لە خەوێک سەکە بزانە چیم داوێ، بزانە چیم داوێ، میوانی ڕۆژم لەیلێ مەم خەراشاوێ، مەم خەراشاوێ، لە گەرمی زەردێ کاڵێ دوو ماچێم داوێ، دوو ماچێم داوێ. وەرە وەرە با بچینە نێو شلێران، جارێ وەرە بۆ لای منی ماڵ وێران. وەرە وەرە با بچینە نێو شلێران، جارێ وەرە بۆ لای منی ماڵ وێران. کراسە ڕەشەکەی کاڵە چوو لە پووشاوە، چوو لە پووشاوە. شووی نا بە دڵی ئەو چا بوو بە تووشاوە، بوو بە تووشاوە. وەرە وەرە با بچینە نێو شلێران، جارێ وەرە بۆ لای منی ماڵ وێران. وەرە وەرە با بچینە نێو شلێران، جارێ وەرە بۆ لای منی ماڵ وێران. باڵا بە بەرزی کاڵ مل بە مۆراوە مل بە مۆراوە قوڵچی نەکردم ئەو کچە بچمە ژۆراوە بچمە ژۆراوە وەرە وەرە با بچینە نێو شلێران تاوێ وەرە بۆ لای منی ماڵ وێران وەرە وەرە با بچینە نێو شلێران جارێ وەرە بۆ لای منی ماڵ وێران. قیبلەی ئەشقی من جوانێ هەناسەی ڕێگام هەناسەی ڕێگام قیبلەی ئەشقی من کاڵێ هەناسەی ڕێگام هەناسەی ڕێگام نام و بێ باڵات لەیلێ بێ کەس و تەنیام بێ کەس و تەنیام وەرە وەرە با بچینە نێو شلێران جارێ وەرە بۆ لای منی ماڵ وێران وەرە وەرە با بچینە نێو شلێران جارێ وەرە بۆ لای منی ماڵ وێران. چەند بێ لە داخ کاڵێ بچمە قیناوە بچمە قیناوە بچمە باوەشی لەیلە کراشیناوە کراشیناوە لە چ تۆرابی دادا ئاش دەبیناوە ئاش دەبیناوە وەرە وەرە با بچینە نێو شلێران جارێ وەرە بۆ لای منی ماڵ وێران وەرە وەرە با بچینە نێو شلێران جارێ وەرە بۆ لای منی ماڵ وێران. خۆشەویستان داوای لێبوردنێکی زۆرم هەیە من ئەمڕۆ خەتەکەم لێرە زەعیفە خەتی موبایلەکەم نایکاتەوە لەبەرەوەی داوای لێبوردنتان لێ یەکەم ئەگەر کەم و کورتی مەبێ وەڵایی هەر وابزانم ئێستا تۆزێ باش بوو ئێ. ڕێز و خۆشەویستیم هەیە بۆ ئەو بەڕێزانەی کە کۆمێنت دەنووسن، ئەمڕۆ تۆزێ خەتم خاوە داوای لێبوردنم هەیە بۆ جەنابتان ئەگەر کۆمێنتەکان نەتوانم سەیر بکەم. دەست خۆشیتان لێ یەکەم خۆشەویستان بۆمان share بکەن بەرنامەیەکی تایبەت و خۆشە. ڕێز و خۆشەویستیم هەیە داواکاریەکانتان بەسەر چاو بەزەونە چاوم تێوەی بێ و بۆم بکرێتەوە بەسەر سەر و بەسەر چاو لە خزمەتانە. کاک فەرهاد گیان زۆر بەخێر بێی. فەراسیتەکی دیار نییە یانی لە هیچ شوێنێکەوە نە لە کەناڵێ نە لە تەلەفیزۆنێ. وەڵاهی کاکە جەلال گیان تر مەژغوڵی ئیش و کار و ڕۆژانە و هی تۆ توتر لەوە لەو کاتی کە بەیەک شوو نەماوین بەخوا زۆر نەچوومەتە حەفلە و ئاهەنگ و شتە. باش من و کاک فەرهاد نزیکەی پانزە ساڵ بەیەکەوە ئیشمان کرد چەند ساڵێ لەگەڵ کاک ڕەسوڵ ئاوارە و چەند ساڵێ لەگەڵ. کاک کاروان خەباتی. بەڵێ بەڵێ. خۆزگەم بەو کاتە تازە ڕۆی نایەتەوە. وەڵا نایەتەوە ڕۆژانە. جا هونەر لەم ڕۆژانەیە هات کاک فەرهاد بۆ ئەم بەرنامەیە پێم وتم شتێکی ئاوا هەیە. جا کوڕی باشە بە جلی ئیشەوە هاتبوو وەی زانی بەس ڕادیۆیە ئەمیش وەی زانیوە ڕادیۆیە. وتم کاک فەرهاد تەلەفیزۆنە بەخاتری خوا ڕاستەوە خۆ هەموو live و هینە ئەکرێتەوە. ئیتر وتم ئەی فەرە گیان بۆ دیار نیت؟ دەرناکەوی؟ وتی وەڵایی زۆر مەشغوڵم. ئێ وتم مەشغوڵی ئاخر قەی ناکا، ئێ خۆ تۆ ئەبێ لە ئەقەلی کەم ئێسە دوو سێ دەفتەر دۆلارە هەبێ. وتی وەڵایی کاکە ئیش وەکو خۆڵ وایە بەس ئیسفادەی. وتم. نە بەخوا کاک جەرا ئەم وەزعە. باش هەڵبەت ئیتر ئەوە نییە وتی بە قورعان تاقمێ قەنەفەم دروست کردووە حەڤاز هەری خێر کردووە وتم دڕ. کاکە ڕەنجمان لەگەڵایە لە سلێمانیەوە. کاکە ڕەنج. سڵاو لە ڕادیۆی گەڕیان، سڵاو لە کاک جەلال و هەموو گشت هونەرمەندانی خۆشەویستان و چاوی یەک بە یەکی کەناڵەکەتان ماچ دەکەم و دەستخۆشی بۆ کاکە ڕێبازی گوڵ کە دایم ئەم ڕقم ئانی ئێمە وەرەگرێت و دایما هاوکاریمان کا لەگەڵ ئێوە قسە بکەین و جێگەی شانازین. زۆر زۆر سپاس کاکە ڕەنج گیان جێی ڕێزی جەنابیشە قوربانت بم. بەخێرهاتنی ئەو هونەرمەندە خۆشەویستەش دەکەم یاخوا بەخێر بێت سەر چاو و من و لێرەشەوە ئەمەوێ بەو هەموو هونەرمەندانە ئەڵێم هیوادارم سەرکەوتوو بن و قەت واز لە هونەر مەهێنن چونکە ئێوە دنیای هونەرتان جوان کردوە بەڕاستی. سپاست دەکەم سپاست دەکەم کاکە ڕەنج گیان. کاک کاک جەلالیش چەند ساڵە هەر ئازۆرگێکی زۆر بەتوانا بە من ئاستەکەیم بینیوە بەڕاستی شانازی پێوەکەم بەس من یەک بەس یەک پرسیارەکەم. فەرموو. ئەڵێم ئێوە هونەرمەندی میلی بەرەو وا دنیایەکی خراپ ئەڕوا ئێوە چ ڕایەکتان هەیە ئەمێ ڕای ئێوە بگرم چ ڕایەکتان هەیە بۆ ئەو هونەرمەندانی کە ئێستا هونەری میلییان تێکگاوە؟ وەڵایی کاک ڕەنج گیان ئەوە ئێمە دەمێکە ئیش لەسەر ئەوە ئەکەین ئێمە وەکو خۆمان وەکو ڕێکخراوی هونەری میللی ئەوەی کە هەڵە بکا ئێمە یەکەم جار سڕی ئەکەین دووەم جاریش دووبارەی کاتەوە لە ئەندامێتی دەری ئەکەین بەڕاستی. قەزم ئەوەیە یانی بۆچی هونەری میللی تێک چێ چکە ئەزانێ چۆنە یانی ناماقولە کە هونەرمەندێ یانی گۆرانی بێژێ بەندێژێ یەتە شوێنە کە باسی هونەرمەندەکان کاکات و بە شاژنێوانە زۆر ناشریان کردە بەڵام ئەمێ ئەمێ ئەو شتانە بۆستێن و دەستخۆشیتان لێکم دووبارە. زۆر زۆر سپاست دەکەم. سپاس بۆ برای ئەزیزمان کاکە ڕەنج لە سلێمانیوە. هەڵبەتە هونەر گیان ئەزانم مەقسەی لە چییە. ئەو مەسەلەی ئەوەیە ئەم برادەرانە کە شەڕە بەند و شەڕە کەلیمە و ئەو شتانە ئەکەن. ئێمە ئەوەنەی دەسەڵاتمان هەبێ ئەوانە وەک کەناڵەکانی خۆمان هیچ چالاکیەکیان لەگەڵا ناکەین و با بڵێین ئەو شتە سەقەتانەی کە ئەوان ئەیکەن ئێمە لە کەناڵەکانمان داینابەزێنین وەکو وتم ئێستا ئێمە ئەمساڵ چەند کەسێکمان سڕ کردووە پێمان وتون وتومانە دووبارەی نەکەیتەوە دووبارەی کەنەوە 20 ڕۆژی تر هەوێ تازاکەینەوە هەر هەموان دەرەکەین هەر ئەونەمان دەسەڵاتەوە هەتا پێشمان بکرێ بە کەناڵەکانی تر و پەیجەکانیشمان وتووە ئەو شتانەیان دامەبەزێنن ئیتر من دەسەڵاتم نیە کابرا ئەچێ لە باخەکا هونەر گیان قسە ئەکا و جنێوەیە ئەوە پەیوەندی بە منەوە نیە ئەوەنە پەیوەندی بە منەوە هەیە وەک ڕێکخراوەکەم و وەک کەناڵەکانی ئێمە دەست و چاوو خۆش بێ کاکە ڕەنج. فەرە گیان باشە قەی ناکا تۆ ئەوە وتمان بە بۆنەی ئیش و کارەوە لەشت ساغ بێ دووری لە بازاڕەکە پەس هەر هیچ نەبێ خۆ تۆ ئەتوانی لە ئەقەلی کەم لە ساڵێکا یەک گۆرانی تەسجیل کەی پیاوێکی ئاوا بەخوا هیچ شت لێ وەرناگرێ ئەوەتە ستۆدیۆی هەیە یەم یەک شەو دوو گۆرانی بۆ تەسجیل ئەکات و با هەر. وەڵای خۆ قسەکەی تۆ جوانە کاک جەلال بەس ئەگەر شتێکی پوخت و جوان و ئەوە نەبێت یانی لە خۆتەوە چی بڵێ وانیە ئەبێ شعرێکیش بە قوت بێ ئاوازێکی جوان بێ یانی تۆ شتەکە ئەکەیت بێ شتێکی مەزبوط بێ نەک هەر ئاوە بە ڕێکیت و. هیچ مەعنایەکی نەبێت. باش کاک توانای بەڕێز لە بەریتانیاوە هاوڕێی من و کاک فراسی تەکی. کاکە گیان ئەم کاتەتان باش سڵاوی خواتان لێبێ ڕێز و سڵاوم هەیە بۆ ڕادیۆی گەڕیانی خۆشەویست. قوربانت بم سپاست دەکەم کاکە توانا. ڕێز و سڵاوم هەیە بۆ کاکە جەلال گۆڵەوی خۆشەویست ڕێزم هەیە بۆ مامە فەرەسی تەشی چاوی توانا. ڕێز هەیە مامە توانا گیان. قوربانێ مامە فەرە ڕێزم هەیە بۆ کاکە هونەری عاسف دەست و پەنجەی خۆش بێت. ئاوەکەم گیان. باشە مامە فەرە بۆچی وا تۆ دەرناکەوی بۆ خاتری خوا و پێغەمبەر بووی بە ئەستێرەی سیوەیل هەموو جارە بە کاک جەلال ئەڵێم ئەڵێم مەشغوڵە ئیشم هەیە نازانم. وایە مامە توانا خۆمیش حەزەکەم بەڵام ئیتر بە گوێرەی مەجال و ئەوە و. ئێ توخوا مامە فەرە ڕاست دەکەی. کاک توانا گیان بە داخەوە ئەمڕۆ هەچی خەت هەیە بە بۆنەی کەش و هەواوە هەر هەمی خاوە. مامە مامە فەرە باشە تۆ گەر بچیتەوە ناو گۆرانی وتن و دوو گەعدەکەی لە قەنەفەکان باشتر ئێستا کاک جەلال جۆ وەڵا حەفا هەزاری خێر کردوە لە قەنەفەیەکە. وەڵی کاک توانا ئا گۆرانی وتنم نەکردووە بە وەکو بڵێن کەسب و ئانە بەکاری بێنم من هەر دایمە بۆ خۆشی خۆم کردوومەوە کاک جەلال لەوان ئەزانم مامە فەرە گیان ئەزانم وەکو هین براکەم ڕفیقی تۆ با ناوی شەخس نەبەین ڕفیقی تۆ ئێستا لە کەشکەلانی فەلەکە. ئەزیزی دڵم هەر بەقەی تۆ گۆرانی زانیوە هەر بەقەی تۆ سەوتی خۆش بووە سەوتێکی ناسک و نازدار بەڕێز و کوڕێکی چاک و سەردەمانێک لەگەڵ کاک جەلال گۆڵەی و لەگەڵ کاک ڕەسوڵ ئاوارە و بەڕاستی کاکە ژیان وەرەوە ناو کۆڕی هونەر و برا سەوتێکی نەرم و خۆش و تایبەت و کەسێکی بەڕێز چی داوە لە قەنەفە. سڵام سنعاتەکەم بێ باشترە حەمە توانا. کورە مامە فەرەج گیان ئەزانم سەنعەتەکەش بکە بەس ئەم خۆ زەلام ئەزانم ئیشی مەعرەزیش ئەکا و گۆرانیش ئەڵێ کاکە تۆ ئەمەش بکە برای ئەزیزم سەوتێکی خۆش هەیە کاکە خەڵک ئەوناسێ. بەقوربان کاک توانا گیان وەڵای تر هەوڵەین هەوڵەین بزانین. بەخوا. نانا خەتای کاک جەلال کاک جەلال بساخەوە باشە. باوکم بە قورعان قەسەم سوێن بەخوا من هەر خەریکم لەگەڵیا کاکە نایە خۆ کورە بۆ ئەم بەرنامەیە بووم بە پەنگ سی تەلەفونم بۆ کردووە نایە نا تاقەتی نیە. مامە مامە جەلال پێکەنین بەوە هاو کەوتی ڕۆژە بانگم کردوە بە جلیشەوە هاتووە. ئێ بەخوا هاتووەتە ژوورەوە سەیرەکەم هەر هەموو گیانی تەپ و تۆزی دار ئەرێ وتم ئەوە بە جدیتە ئای وتی ڕادوێ نییە کۆرە وتم ڕادوێ چی بابە هەموو عالەم سەیرمانەکا تۆزێکی تر بۆ خاتری خوا. فەرەج فەرەج گیان وەڵا ئەم جارە ڕۆشتمەوە فریام نەکەوتم بوو بینم ئەم جارە کە هاتمەوە بە تایبەتی ئەم بۆ لاو هەر یەم بۆ دوکان بە قورعان مەجالم نەبوو ئەونە مەشغوڵ بووم جارێ. انشاللە توانا انشاللە. قاتەکەی جەزای سازاڵەی خۆی هەڵاوەتە ناوی. توانا لێرە گۆڕیانم گۆڕیان. مامە جەلال لە ڕووم ناوە بیڵێم بە قورعان لە ڕووم ناوە بیڵێم ئەرێ قاتەی کێ لە لایە بۆ خاتری خوا. کورە ئالان ڕفیق ئەو بۆ مەکتەبیە لێرە ئەی گۆڕی لە ژوورەوە. قەسەم بەخوا قەسەم بەخوا ئەو داماوە ئەونە داماو دانیشتە تیایە پەرەیشیان. سڵاوی خواتان لێبێ کاکە با کاتی خەڵکی تری نەکوژم ڕێز و سڵاوی خۆشەویستیم هەیە بۆ ڕادیۆی گەڕیان بۆ مامە ڕێباز دەستی خۆش بێ کە پەیوەندیەکەی بۆ گردم دەستی مامە جەزاش خۆش بێ بەڕاستی کارێکی زۆر جوان ئەکەن و هیوای پێشکەوتنتان بۆ خوازم بەس مامە جەلال یەک شت ئەو ڕادیۆ تۆزێ تاریکە تاریک جاران ڕووناکتر بووە زانی. ئەو دیزاینەی کە کردویانە دەستیان خۆش بێ یەک تۆز متە بەڵام کاکە ڕێباز دەستی خۆش بێ ئینارەکانی هەمووی ئیش پێ کردووە. ئا تۆزێ متە زۆرینە جاران ڕووناکتر بوو. ڕاست دەکەی ئەوە ئەم دیزاینە تازەیە تۆزێ متە منیش ئەوە ئەزانم قوربانت بم. کاکە گیان خۆشحاڵم و گوێم لە دەنگتان و زۆر مامە سوپاس فەرەی گیان کاک تۆ توانا. خۆشەویستی منی بە قوربانی ناوی دڵێ بم هەردوو فەرەج چاوم زەکی هەردوو گیان. چاوم کاک ڕێزەکەم. توانا گیان ڕێز و قوربانت. سڵاوم هەیە بۆ کاکە هونەر گیان کاکە جەلال گیان دەستی تۆش خۆش بێ برا هیوای گەورەی. کات و ساتێکی خۆشتان بۆ خوازم و بەرەو پێشتر. بۆ جەنابیشت زۆر زۆر سپاست دەست. دەکەم. سپاس بۆ برای بەڕێزم کاکە توانا با خۆشەویستان زۆر قسە و هینمان کرد ئەچینە لای ئەو گۆرانیەی کە زۆرە لە هونەرمەندەکان غەدریان لەم پیاوە کردووە وتویانەتەوە باسیان نەکردووە بۆتە گوێژوانی یاران جادەی ئۆرزی ئێواران ئەو شەقامە خۆشترە لە ئەستەمبوڵ و تاران ئەم گۆرانیە تایبەتە بە کاک فراسی تەکی خۆی و هی خۆیەتی پێشکەشی تەلەفیزۆنی گەڕیانی بکە. زۆر سوپاس کاک. با بڕوا مامە هونەر گیان. ئای بۆتە جێژوانی یاران جادەی وەرزی ئێواران بۆتە جێژوانی یاران جادەی وەرزی ئێواران ئەو شەقامە خۆشترە لە ئەستەمبوڵ و تاران ئەو شەقامە خۆشترای لە ئەستەمبوڵ و تاران. ئەی ئێوارەیەک لە وەرزی وەستا بووم عاجز و مات چاوەڕێی یارمم دەکرد ئەو لێو نەباتانات ڕۆحم لە دەوری گەڕێ وەکو سانی سەعات سەد خۆزگەم بەو تەکسیەی کە بردیەوە بۆ خەبات سەد خۆزگەم بەو تەکسیەی کە بردیەوە بۆ خەبات بۆتە جێژوانی یاران جادەی وەرزی ئێواران بۆتە جێژوانی یاران جادەی وەرزی ئێواران ئەو شەقامە خۆشترە لە ئەستەمبوڵ و تاران ئەو شەقامە خۆشترای لە ئەستەمبوڵ و تاران. ئەی هەڵبژاردەی جنوب و جوانی شاری ئەربیلی هەڵبژاردەی جنوب و جوانی شاری ئەربیلی مەیلادەی بە کوڕاژار شووناکەی ناقایلی تۆ عاشقی پارە و خانوو سەیارە و موبایلی ئاوەیە فیکرەکەت بۆیە دایم فاشیلی بۆ جەلال گۆڵەی بەرزی دڵی قەندیلی ئای بۆتە جێژوانی یاران جادەی وەرزی ئێواران بۆتە جێژوانی یاران جادەی وەرزی ئێواران ئەو شەقامە خۆشترە لە ئەستەمبوڵ و تاران ئەو شەقامە خۆشترای لە ئەستەمبوڵ و تاران. هەی ژیانم دەڵێی قەبرە سنجی هەر دەڵێی شێلە لە دەوری باڵات گەڕێم وەک لینەوە ژێژێلە سەدری جوانی لەبەردا داوێن لەسەر قردێلە قیمەتی چاوەکانی بۆری نەوتی ڕومێلە پاو و پوزی هەڵداوە دەڕوا وەکو تڕێلە هەرچی پێی نەڵێ جوانە نەفامە شێتە جێلە ئەوەی پێی نەڵێ جوانە ئەگەر کوێر نەبێ خێرا ئای بۆتە جێژوانی یاران جادەی وەرزی ئێواران بۆتە جێژوانی یاران جادەی وەرزی ئێواران ئەو شەقامە خۆشترە لە ئەستەمبوڵ و تاران ئەو شەقامە خۆشترای لە ئەستەمبوڵ و تاران. ئەی چەند شارم پڕ ئەنگوور. و شەقامم گوڵبارانە دوور لە خۆشی گۆشە ژیر ناغم پڕی گریانە تۆزێ ڕوحمی خێرت بێ تۆ ئەو چاوە شینانە چونکە عاشق بەم لاڵی وەک باخچەی بەرزریانە خەندەی لێومانی کڕی بازرگانی زەمانە سڵاو لەو کارمەندانەی ئەوەی لێرە میوانە سڵاو لەو کارمەندانەی ئەوەی لێرە میوانە ئای بۆتە جێژوانی یاران جادەی وەرزی ئێواران بۆتە جێژوانی یاران جادەی وەرزی ئێواران ئەو شەقامە خۆشترە لە ئەستەمبوڵ و تاران ئەو شەقامە خۆشترای لە ئەستەمبوڵ و تاران. خوا دەستت خۆش بێ و دەمت خۆش بێ کاکە و نەردەستی تۆش خۆش بێ کاکە فەراد ئەها ئێمە مەخسەمان لە شتێکی ئاوا ئێستا ئەم گۆرانیە هی خۆتە باشە موڵکی خۆتە ساڵی یەک شتی ئاوا بکەی زۆر احتیادی لە دوو کەناڵی ئاوا بۆ گیان ئا ساڵی شتێکی ئاوا بکە عەیبی چییە براکەم یعنی خۆ نەمانوتووە تۆ ئیتر وەرە بە دایمی لە بازاڕی مۆسیقاکە بە و ئەوانە تەبان هونەر کاک فەراد من و کاک فەراد 30 و قسوور ساڵە ڕەفیقین و دراوسێش. بەڵێ بەڵێ ڕەفیقی تەلەبەی مناڵین. بەڵێ سپاس بە خوا تا ئێستا دڵمان لە یەک نەیەشاوە بەڵام زۆرترین کارەسات کە قەومابێ لەگەڵ منا لەگەڵ ئەمەیا بووە با بڵێین ئیتر هەرچی بەسەرهاتی خۆش و ئەمانەیە. کاک توانا بەسەر چاو جا کاک توانا ئەمشەو نامەی سەوتی بۆ ناردم وتی تخوا دوو سێ شتی خۆت و کاک فەراد داوای لێبوردن ئەکەم ئەو بەڕێزانەش زۆر کەس ئەڵێ قسەی زۆر تیایە بەڵام بەرنامەکەی من تایبەتە بەوە خۆی بەرنامەکەی من کە جیاوازە لەگەڵ بەرنامەکانی ترا بەس ئەمەیە و هیچی تر نییە گینا خۆ ئاسایی کاک جەزا بەرنامە پێشکەشەکە هەموویان هەر ئەیکەن وایە کاک فەراد فێری سایەقیە کردم ساڵی 2004 باشە ئێوارەکەی بەساخی نەمێرا لێی خوڕم شەو کە هاتینەوە وتی لێ خوڕە مەترسە وتم فەرە وتی کاکە ژیان لەسەر من وەڵا لەسەر سێکە وەستا بووین ئێ من نە ئەزانم سەیری ئاوێ نەکەم نە هیچ فەراد لە پێشەوە دانەنیشتبوو خوا ماڵی ماواکە لە دواوە دانیشتبوو تۆ سەیر و سەقەتیە من سایەقم ئەم لە دواوە دانیشتووە نازانم دابەزین چیمان کڕی لەسەر سیەکە وتم فەرە گیان من هیچ شتێ نازانم ئیشارەتم کە و بەدەمی پێم بڵێتم فەرە ئاوای کردبوو لە ناو سیارەکە وتی وەرە دەی وەرە دەی وەرە دەی تەبان زەرەمیان بە سیارەیەکە من سەیری هیچ ناکەم وەڵا کابرا دابەزی و تێرۆ کاکە تۆ کوێراییتە وتم وەڵی کاکە ئەم پیاوە فێری سایەقی مەکە ئەم ئیشارەتی کردم کورە وتی خۆ ئەم هەر ئاواشی نەکرد چی و فێری سایەقیەکە وەڵا فێری سایەقی مەکاوتی باشە کەسێ فێری سایەقی بکە ماقولە خۆی لە دواوە بێ و تۆش سایەقی نەزانین لە پێشەوە لێی خوڕی ڕۆژێکی تر بارانە باری کاک فەرات کرۆنایەکی کڕی بوو ڕقم سلێمانی بوو جوان بوو خراپ نەبوو بەس ئیتر چۆن ئەڵێی کاکە سیارەی مۆدێل 81 و 82 بە قورئان تەواو بووە گەیوە لێ بۆتەوە دای کردە باران وتم فەرە گیان ئەو فڵچانە هەڵکە وتی بە زاتی خوا ئیش ناکا وتم گەرمیەکە وتی ئەویش ئیش ناکا ئاک وتم قوڕ بەسەرم ئەی چی بکەین لەژێر پردەکەی قالاوەیە تمەز برادەرانی هاتوچۆی بەڕێز ڕێز و حورمەتم هەیە بۆ ئەمیان مەفرەزەیان دانابوو ئێمەش هیچمان نابین هەر وامان ئەکرد بە هەردووکمانا سەر لە ئێوارەیە خەریکە تاریکەکە بەخوا گوێم لە زرم و هوڕ و بەزم و ڕەزم بوو وتم فەرە ئەوە چی بوو وتی بە قورئان نازانم ئەوە چی بوو ئاوتم کاکە تۆ لابە بوەستە کە ئەوەستین دا ئەبەزن جارەوە دوو تۆپی سەقفەکەی وەستا برادەرانی هاتوو چۆ پیاوە پیاوە مڕاکە ئەوانی هەم خۆی کرد بە ناگانە وەڵا کاکە فەرەژ هیچی پێ نەما دابەزی وتی تو شەرەفتانەوە شوێنی مەفرەزەیە یان هاتۆ جارێ بوەسە بێزان کە سەیریان کرد نە فڵچە نە گەرمی نە لایت نە خۆمان بەست بوو وتی جارێ تۆ پێشەوەی محاسبەی ئێمە بکەی تۆ جارێ وەرە بێ زەحمە خۆ هەموو گیانە مخالفەیە خوا ئاگای لێ بە 2000 تەکلیف و تەکلیفکاریەتان جاتمان بوو جازە زەنەکەشیان برد وەرە هەر بووین بە پانگ ئەوە لە هینەوە هاتمە لە بەرزنجە ئاخر سەعات یەکی شەو بوو لە دانیشتنێ بووین هاتم و بەو سەر جادە ڕێکەکەیە باشە بەخوا سەوچ لاتم. لایتێکم لێ درا لە دوورەوە وەم زانی ماتۆڕە بەرەو ڕوومیە خۆم پیاگەر ئاسایش بەم بەرەو خۆ بەراخۆی وای خەریک بووم کوشن. ڕێباز ئێوارەیەکیش لە دەباشان دانیشتبووین با بڵێین تەپەتۆر هەبوو ئەو کاتە ها تەپەتۆر سەهۆڵ وشتمان تێ کردو ئەمانە بایەکی هەڵکرد تەپەتۆرەکە لە بەردەمی کورساتا بوو با بردی پەرە دوای کەوت دوای چل دەقە تەلەفۆنی کرد وتی لەسەر شۆسیەکە مەر نەمدۆزیەوەرەوە بە دوامە هەتا خوا پردەکەی دەباشان دوای کەوتبوو هاتە پەتۆر ئاوا تۆزێ ڕاو ئەچی دوای هەر دوای دەباشان بە ناوبانگە وتم کاکە بۆ خاتی خوا کاک فەرادەوە تۆ لە کوێی کورم وتی لەسەر شۆسیەکە مەشەرەف من نەمدۆزیەوە ڕۆی تمەز باکە قایمی کردبوو بردبووی کاک فەراد بێجگە با بڵێین کە ئیشەکە تۆ لەش و ساغ بێ دارتاشی تۆ دوو جار هونەرمەندی جارە بە حوکمی سەنعاتەکە جارەش بە حوکمی ئەو دەنگە خۆشە هەڵبەت هەموو ڕۆژێ تۆ ئەچی ئیشەکە دەکەی باش وەکو وتم زۆر لەو بەڕێزانە داوای لێبوردنتان لێ ئەکەم خۆشەویستان من ناتوانم ئەمڕۆ comment ببینم لەبەرەوەی وەکو عەرزم کردن خەتمان خاوە بە بۆنەی کەش و هەواوە. قەی چیەکا کاکە ئێستا تۆ وەکو وتم ساڵی مادەیەک یەک گۆرانی هیچی تێ ناچێت. بۆ قورئان کاک جا وەکو عەرزم کردی ئەبێ شتەکە مەزبووت ئێ باشە مەزبووت خۆ تۆ دنیایە شاعیر ڕفیقتە دنیای ئاوازدانەر ڕفیقتە وایە؟ وەڵا وایە تا بەعزێکیشان تیانە تا خۆی وەستا بێ شت نایە بە تۆیش. کورە فەرهاد دنیا تۆ لای تۆ سەری دنیا بە پوش گیراوە. خۆشەویستان ئەمەوێ پێتان ڕابگەیەنم ڕۆژی سێشەممە کاژمێر دوو لەگەڵ هونەرمەندی خۆشەویست ژینە خان خاتوو ژینە سەقزی لەگەڵ کاک هونەرا بەرنامەیەکی ڕاستەوخۆی تایبەتمان هەیە وەکو وتم تەلەفیزۆنی گەڕیان ئەمڕۆ ڕاستەوخۆیە ئەوەی کە لە live ەکە ناتوانێ بیبینێ ئەتوانێ ڕاستەوخۆ لە تەلەفیزۆنەکە بیبینێ لە میکس میدیا کاک وایە؟ ئێ. کوردانی تاراوگای بەڕێزیش ئەو ڕۆژە کاک جەزا و ئەم برادەرانەش لە page ەکەیا بۆیان داناون کوردانی تاراوگاش کەناڵی گەڕیان ئەبینێ لە ئەوروپایش سپاس بۆ خوا شکور کەناڵەکەمان گەورە کردووە فەرەج گیان ئەی ئایستار بۆ کوردانی تاراوگا بەڕێزان ئایستار بۆ کوردانی تاراوگا بەکاری بێنن یەکسەر کەناڵەکەشمان 24 سەعاتیە ئەو بەرنامانەش کە ڕاستەوخۆیە ڕاستەوخۆ ئەچێتە ئەوێ و ئەوەشی کە لە کەناڵەکە سەیرمان ناکا ئەتوانێ دوایی لە page ی گەڕیان میدیا تەماشامان کا لە خزمەتانن. بانگی پیرۆزە ناچمە لای گۆرانی جارێ. کاک فەرهاد من و تۆ بەسەرهاتمان زۆرە دە تۆش یەک دوو شتین بکە. وەڵای کاک جەلال بەسەراتی خۆش شت زۆرە بەس ئیتر خۆ کاتیەوێ لەم ڕۆژانە کوڕە خزمەکارێک تۆمێ جەوازی دەرێنە خوا لەو نەسەنەیە. سەعات تەمەن جوازە سەعات دووەکرێتەوە میش نەمزانی سەعات چوار چوار بوو تەلەفۆنی شان بۆ کردم وتیان وەڵا ئیمزای تۆیەوێ وەڵامیش دەمامچێن کول و ڕۆشتم چرخی لێ نەبوو دوکان یەک چرخی لەو تەباخیان خسۆ جیفان وەڵا کاکە ڕۆشتم جار ناو تەکسیەکە دانێکی بێداگیرسانەوە کابرا سەیرێ کرد وەڵا خۆم کرد بە ژوورا ئیتر سنووقێکیان داناوە شتی چەقۆ شتێکە بەڵام لەمە لەوجا چەقۆیە پۆلیسەکە ئاوت دەرینەک چەرخا دەر ئەمگا وتی ئەمە چییە؟ وەڵا تۆ خوارووتەوە نایەڵم چیە ژوورەوە کاکە هەچی پۆلیس لەم دارای و لە من و ئاڵا و لەمەوە چۆ ژوورەوە ئارم نایەڵم لاخریان نیان کرد بە ژوورەوە ئیتر سەگەکان لێ سەر و گەڕامەوە ناوەڵا. ئەی کە ڕۆفەرە تۆ خۆشی ئەی شتێکی تری خۆمان ئای هی کۆن ئەگەر بیرێ بێ هیچ لە بیر نایە هی خۆشمان نەبێ هەر شتێکی تر وەڵا شتی خۆش کەڵکی باس کرد نەوەڵا ئەو شتانە بە قوربان زۆر هین ئەوە شتێکی ختریس بۆ ژێرم و باوکم وەستای لەبخ بوو ئیشی بۆ کابرایەکی تاجرەکە عەرەب بوو لە خولەرەسی تازە دانرابوو بینایەکی زەخمی کردبوو باش. وەڵا بیناکەی بۆ لەبەخ کرد و تەواوی کرد و تر سێ چوار ئارەقی کەوتبووە لا ئیتر دوای ئەوە باوکم ئیشی کرد بە دەستی بڵێن ئیشی جەڵەبوو شتیا کرد باش. هاولێ هەندێکی لەم مواسەفاتە هینەکانیان بۆیە نابوو بەرنامەی ئەم ئێم ئێسی تیا بوو ڕەسمی بزنەکانی گرت و پیشانی خەڵکی با هەر وای کرد و دانیش نارو بە گاورای عەرەب تا چاجرێک ئەویش لە داخی ئەو ڕەزمانە سێ چوار وەرەقەی باوکمی خوارد. چوار ڕسم بە چوار. ئێوە لێ نازانێ هەر پەنجەی بانا بۆ ڕسمەکە ڕۆژوو بۆ. دەی تخوا شتێکی تریش. خەڵک زۆر داوای لێ کردووم ئەمشەو هەمووی نامەیان بۆ وەڵای شتی تر و نازانم وەڵای. شتی حەفلەی خۆمان هی زوو کورە شتێکی کەیوان. کەیوان ئەوەی ئەوەی دەباشام گەوتی گۆن سارەکەم بۆ لێخوڕن بۆم لێ ناخوڕێ. من لە لای سەکنەوە سەرەکەوتم کەیوان لای سەکنەوە دابەست جا چووین بینەکە ئاڵا بوو لێکەوە نەمانەزانین چۆن لێ. ئێرێ کاکە ماڵاوە بێ وەرە سەرکەون لێ خوڕە. جا فەرهاد وتبووی ماڵتان ماڵی بۆ ماڵی خزمێکیان چووبوو وتبووی ماڵەکە لە کوێیە کاکە بۆ خاتری ئەو خۆیان بانزینم پێ نەما وتبووی لای لای مۆلیدە زەردەکەیە ئێ هەموو عالەم مۆلیدەی زەردە بۆ ئەوەی کە مۆلیدە بەکاربێنێ بچووکەکانیش هەر زەردە وەڵا کاک فەرهاد پێرێ بوو لەم ڕۆژانەیە خوا لێی خۆش بێ ئامۆزایەکی دایکم عەمری خوای کردبوو. خوا عافی کەیش. لەگەڵ مردووی ئەویا من دایکم دوو جار کرۆنای گرتووە دکتۆر زمناکۆ پێی وتوون ئەم جارە بیگرێ موستەحیلە بەرگەی ناگرێ چکا ڕەبووەیەتی زەختیەتی دڵیەتی. وایە وایە بە. ئیتر منیش ڕاستیەکەی ئەوە نییە کە لەسەر قەبرانی تۆ خێمە هەڵەیت و ئانە وتیان ئەرێ دایکت دیار نییە وتم وەزعی زۆر زۆر خراپە نەخۆشە بەڕاستی وەزعی خراپە ئیتر ئەوە هەواڵیان پرسی و ئەی چیمان پێ ئەکرێ وتم حیج بە قوربانە بم وەڵا ئیتر ئاوا قسەم ئەکرد باسی دایکم مەکرد کاتم زانی تەکسیە وەستا وەڵا دایکم دابەزی ئاوا سەرێکی منی کرد وتی ئامۆزای گەورەم مردووە نامێنێ گوتم بەراو طبعا هەرچی ئەو خزمە قەوم ئیتر خۆ لە تەریقیان نەمەزانین بڵێم چی وتم وەڵایی هەستم پێ ئەکرد ئەمشەو باش بوو کورە وتیان خوا خەجاڵەتت کا بۆ خاتری پێغەمبەر خۆ تۆ ئێستا خەریکە ئەمرێ ئینجا ئەوە نییە پێ پێی وتم وتم بە هیچ شێوەیە نەیت و بۆی نابێ بێتەوە قەڵەباڕغیەوە نەوەکو تووش بیتەوە ئیتر ئاوا سەیری کردم وتی ئامەزای گەورەم مردووە نامێنێ هەمووی خەتای ئەوەیە وتم دەوەرە ئەنجا خۆ بۆ بۆرە پیاو بە کوش بەڵێن بە مردنی خوایی مرد باش خۆشەویستان وەکو عەرزم کردن ڕۆژی چوارشەمە کاژمێر حەوت لە هۆڵی هونەر لە کەلار شەوچەرەیەکمان ئامادە کردووە بۆ هاوڵاتیانی خۆشەویستی شاری کەلار بۆ شوێن حجزکردن ئەتوانن بچن بۆ هۆڵی هونەر لە تەنیشت تەرمیناڵی سلێمانی لە کەلار لەگەڵ هونەرمەندی خۆشەویست کاکە یادگاری خالیدی و کاک عەتا مەجی وەکو ستافی ڕادیۆی گەڕیانیش جەلال گۆڵەیی بەندە لەوێ پێشکەشکارە بێ و لە خزمەتانا بین و ئیشاڵا محاوەلە ئەکەین ڕاستەوخۆ ئەو شەوچەرەیەتان بۆ بگوێزینەوە بۆ لایفەکان و بۆ تەلەفزیۆنەکان. ئەچمە لای بەرهەمێکی تری کاک فەراسی تەکی و ڕاستەوخۆ ئێمەوە خزمەتتان بابە. ئەو شوەی کردی داگ بە شوماو بێ ئەو شوەی کردی داگ بە شوماو بێ شێتۆی لە من کرد واگ من داماو بێ شێتۆی لە من کرد واگ من داماو بێ تو خواکەی سەرێتی دڵێ داری وایە دڵێ داریەکەی تۆ جەور و جەفایە دڵێ داریەکەی تۆ جەور و جەفایە. باڵا بە بەرزی ئاسای دەروێشان باڵا بە بەرزی ئاسای دەروێشان سڵاو لە گەرێدون ناخشی تۆ کێشان سڵاو لە گەرێدون ناخشی تۆ کێشان توخواکەی شەرێتی دڵێ داری وایە دڵێ داریەکەی تۆ کێشەی لە دوایە دڵێ داریەکەی تۆ جەور و جەفایە. من دوور و تۆ دوور هەردووکمان دوورین من دوور و تۆ دوور هەردووکمان دوورین خودا دەیزانێ بۆ یەک مەجبوورین خودا دەیزانێ بۆ یەک مەجبوورین تو خواکەی شەرێتی دڵێ داری وایە دڵێ داریەکەی تۆ جەور و جەفایە دڵێ داریەکەی تۆ کێشەی لە دوایە. شەربێ لە داخت بچمە قیناوە شەربێ لە داخت بچمە قیناوە بچمە باواشی هێرا شیناوە لە چێ تۆراوی ئاش دەبیناوە لە چێ تۆراوی ئاش دەبیناوە تو خواکەی شەرێتی دڵێ داری وایە دڵێ داریەکەی تۆ جەور و جەفایە دڵێ داریەکەی تۆ جەور و جەفایە. ئەی ئافەرم دەست و چاو خۆش کاکە فەرهاد دەستت خۆش بە خاڵە و نەرم. فەرە گیان گەر سەرماتە ئاسایی ئەتوانی خۆ گەرم بکەیتەوە ساعتی خۆ وەرگرە بە زۆر ڕاقیە. قۆری سەماوەری لێ بەس پیاڵەی لێ نییە گینا لە خزمەتا بووم کاک فەرهاد. خۆشەویستان نامەوێت لەمە زیاتر ئەم پیاوە بەڕێزە هیلاک بکەم و کاتی کاکە هونەریش بگرم. بەقەی دنیا سپاست دەکەم کاکە فەرهاد گیان. بەقوربان کاک جەلال گیان سپاس بۆ ئێوەش سپاس بۆ بەرنامەکەتان سپاس بۆ کارمەندە جوانانە بۆ ستافە بەڕێزە بۆ کاک جەلال بۆ کاک بورهان بۆ کاک جەزا بۆ ئەم پیاوە کاکە بۆ کاک ڕێباز. ڕێباز بۆ ئەو پیاوەی پشتی کامێراوە. ئەویان نابێ ناوی بەرین بەقوربان. دەست و چاوتان خۆش و دەست خۆشیتان لێکەم و نمونەتان زۆر بێ و قوربانت هەر سەرکەوتوو تەمەن درێژ بن ئیشەڵا. سپاست دەکەم بەڵام ئەبێ بێ بەشمان نەکەی لە وەرزی تریشە چەند مانگێکی ترە بێ بەشداریەکی ترمان لەگەڵ عەقیل ئیشەڵا. هەر بگونجێ ئیشەڵا ئەم جارە بە شتی تازەی ترەوە یەم زۆر باشە ئەرەوەڵا سوشیتان ئەکەم. هەرچی ویست هەرچێکت کرد کاک هونەر فەرقی نیە جەلال گۆڵەییە زۆر زۆر سپاس کاک هونەر ستۆدیۆی ئەکەم هەیە دەست و کاک چاوی هونەر خۆش بێ عەزیەتمان نا ئەمڕۆ بەڕاستی. پیاوێکی بەڕێز و بە هەڵوێستە. نمونەی زیابێ ئیشەڵا. خۆشەویستان سپاسێکی بێ پایان بۆ برای بەڕێزم کاکە ڕێبازی دیجەی کە ئەمڕۆش وەکو ڕۆژەکانی تر عەزیەتێکی زۆری کێشا. سپاس بۆ کاک ئالان بەرپرسی پەیوەندیەکان، سپاس بۆ کاک بورهان، بۆ کاک جەزا، بۆ کاک ئامانج، بۆ کاک میرشاد. ڕێز و خۆشەویستی و حورمەتم هەیە بۆ بینەران و بیسەرانی بەڕێز. لەمە زیاتر لە کاتان ناگرم ڕۆژی سێشەممە لەگەڵ خاتوو ژینە و کاک هونەر لە خزمەتانام. ڕۆژی چوارشەمە لە شارۆچکەی کەلار لە شاری کەلار کۆنسێرتێکی کاک یادگار خالیدی هەیە بە هەمائاهەنگی و هاوکاری. میدیاکانی گەڕیان و میدیاکانی مەشخەڵان، لێرەوە ڕێزم هەیە بۆ ستافی هەردوولا. جەلال گۆڵەیی شەوی چوارشەمە لە کەلار میوانتان ئەبێ و لە خزمەتتان ئەبم لە هۆڵی هونەر. سپاس جارێکی تر بۆ ستافی ڕادیۆی میللی گەڕیان چاوی هەمووتان ماجەکەم. ڕێز و خۆشەویستی جەلال گۆڵەیی قبوڵ بکەن. سپاس بۆ ئاوی سلێمانی بۆ ئایکیو بۆ فازلین. خۆشەویستان ئەو بەڕێزانەی کە هاوکاری ئەو برا بەڕێزە ئەکەن کە ماڵیان لە خەباتە وەکو وتم جگەری توشی سەڕەتان بووە لە پەیجەکانمانا ژمارەکەی دانراوە یا ئەتوانن پەیوەندی بە خۆمەوە بکەن خۆم ژمارەکەتان ئەدەمێ ئەوەی کە هینە وەکو وتم بەخوا پەیوەندی بە منەوە نییە ڕێک ڕاستەوخۆ قسە لەگەڵ خۆیان بکەن. ڕێز و خۆشەویستی جەلال گۆڵەیی قبوڵ بکەن هەتا ڕۆژی سێشەمە ئەگەر ماین کاژمێر دوو لەگەڵ خاتوو ژینە و کاک هونەرە یەمەوە خزمەتان بەخوای گەورەتان ئەسپێرم بە گۆرانیەکی کاک فەراسی تەکی یەمە فلیقاندنی بەرنامەکە و ڕێز و خۆشەویستیم هەیە. هەی لەبەر سەرسنجی دەمرم دەڵێی باغی نمروتە لەبەر سەرسنجی دەمرم دەڵێی باغی نمروتە بەین و بەینە ڵاوایە شازادەی دۆڵە ڕووتە سیتەکی بە قوربان بێ تا دەگاتە هەڕووتە خوا بمکا بە قوربانی ئەو مروەی لەسەر لووتە کەی بێ من و کەژاڵێ دابنیشین بە جووتە کەی بێ من و کەژاڵێ دابنیشین بە جووتە ئەی دابنیشین بە جووتەیە. ئەی لەو خاڵەی نا لەو لێوە سینەکەی باغی مێوە لەو خاڵەی نا لەو لێوە سینەکەی باغی مێوە سەری کوڵمەی ماچ دەکەم گەر بڕوخێی ئەو شێوە لەبەر خاتری ئەو چاوە خۆشە گەڕەکی ئێوە سڵاو لە کاک جەلال بێ یادێ دەکەم لە ئێوە وەی بردی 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 گوڵا هێرۆ با بردی هەنگاوی چکۆلە لانێ لێ جوانە جلی کوردی سەد ڕەحمەت بێ لەو دایکەت بەناز پەروەردەی کردی سەد ڕەحمەت بێ لەو دایکەت بەناز پەروەردەی کردی. ئەی خاکی سەردەشتەن خۆشە هاوین فەسڵی باران خاکی سەردەشتەن خۆشە هاوین فەسڵی باران کانی واوێ نابینی لەبەر شکۆفەی داران لقی گوڵان نابینی لەبەر هەرمێ و هەناران بانگ لەسەر بانگ لێ دەدەن دەنگی قومری و کەناران بانگ لەسەر بانگ لێ دەدەن دەنگی قومری و کەناران وەی بردی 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 گوڵا هێرۆ با بردی وەی بردی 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 گوڵا هێرۆ با بردی هەنگاوی چکۆلە دانێ لێ جوانە جلی کوردی سەد ڕەحمەت بێ لەو دایکات بەناز پەروەردەی کردیێ.